بەناوی خۆی گەورە و میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. سەرباری کێشە و قەیرانە دەرەکیەکانی هەرێمی کوردستان ماوەیەکە هەرێمی کوردستان بە کۆمەڵی قەیرانی سیاسی و قانونی ناوخۆیدا تێپەڕ دەبێت. دیارترین کێشە ئێستا لە هەرێمی کوردستان کێشەی سیستمی حکومڕانی و سەرۆکایەتی هەرێمی کوردستانە. سەرۆکی هەرێمی کوردستان ئامادەنیە دەستبەرداری پۆستەکەی بێت و پارتەکەشی سوورە لەسەر ئەوەی کە سەرۆکی هەرێم بمێنێتەوە لە شوێنی خۆیدا. بەڵام بەپێی ئەو یاسایی کە لە پەرلەمان دەرچووە سەرۆکی هەرێم بۆی نییە لە دوو خول زیاتر خۆی کاندید بکاتەوە. ئایا هیچ مەخرجێکی یاسایی دی لە دەرەوەی ئەمە هەیە تاوەکو و شەرعیەتدا بەمانەوەی سەرۆکی هەرێمەوە خۆی کاندید کاتەوە بۆ خولێکی دی؟ ئایا دەستوەردانی هێزە دەرەکیەکان لە دەرەوەی یاساوە ئەو هێزانەی کە لە وڵاتانی ئیقلیمەوە دەستوەرەدەن لە ڕێکەوتن و سازانەکانی هەرێمی کوردستان لە نێوان پارت و هێز و بزوتنەوە سیاسی ناوخۆیەکاندا ئەمانە هیچ هێزێکی یاسایی لاواز دەکەن بۆ ئەم پرسە؟ ئایا ئەو پرسە گرنگەی کە پێوتێ سیستمی حکومڕانی لە هەرێمی کوردستان بۆتە هۆی لاوازکردنی دۆخی ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ ئایا ئەو هێزە یاساییە کامەیە کەوا دەکات سەرۆکی هەرێمی کوردستان سوور بێت لەسەر ئەوەی کە لە پۆستەکەی خۆیدا بمێنێتەوە؟ ئەمانە تەوەری سەرەکی گفتوگۆی تایبەتمانە بە میوانداری بەڕێز دکتۆر لەتیف مستەفا مامەسای زانکۆ بە خێربی بۆ سودوی پێ زۆر سپاس بۆیوەش بۆ بینەرانی کەناڵی پەیامیش. کاک دکتۆر، هێزی یاسا چییە؟ بەڵێ، بەناوی خوای گەورە و میهرەبان، لە واقع داوە سوالێکی فەلسەفیە، ینی قورسیشە. هێزی یاسا بڵێن دوو چەمەکەیە، ینی یاسای هێز یان هێزی یاسا. یاسای هێز بریتیە لە ئەوەی کە حاکم دەسەڵاتدار بە قووەت بەبێ جوێدانە هیچ بنەمایەک، بەبێ جوێدانە شەرعیەت، بەبێ جوێدانە ڕەزامەندی بەو شێوەی کە بۆی دەلوێ درێژە بە حکومڕانی خۆی بدا و برارەکان دەرکە. و ئەو قسە کوردیە، ئەو پەندە کوردیە باشترین تەعبیرە لی کە دەڵێ ئاوی زۆردار هەوراز دەڕوا. بەڵام هێزی یاسا ئەوەیە کاتێککە تۆ یاساکان لە بنەمایەکی شەرعیەوە سەرچاوە هەڵدەگرن و لە دەوڵەتدا حاکمەکان و خەڵکیش پابندن پێوەی دەتوانین بڵێن کاتێک باز دەتوانین باز لە هێزی یاسا بکەین کاتێک کە دەوڵەتی قانونمان بۆ دروست دەبێت. لە دەوڵەتی قانوندا هیچێک لە تاریفەکانی ئەوەیە کە هەمووان پابندن بە قانونەوە، چه حاکمەکان دەسەڵاتداران چه هاوڵاتیانیش. بەڵام ئەگەر هێزی یاسا نەبوو، واتە ئێمە دیوەکەی ترمان هەیە کە بریتێت لە یاسای هێز. هێزی یاسا زەمین و زمانی بۆ هەیە پێویستە هەموو کاتێک ئەم هێزە هەبێت. تۆ باز لە دەوڵەت دەکەی بە مەفهومی تازە، بە بە چەمکی دەوڵەت بوون وەکوچ دامەزراوەیەک کە لەسەر بنەمای دەستور و لەسەر بنەمای جیاکردنەوەی دەسەڵاتەکان و لەسەر بنەمای دەوڵەتی مۆدرن پێکاتە بێ، ناکرێت باسی ئەو جۆرە نەمەتە لە دەوڵەت بکەیت ئەگەر هێزی یاسایتێدا بەرقەرار نەبێ. بە پێچەوانەوە دەوڵەتی جاران، واتە دەوڵەتی پێش ئەم مەفهومە، پێش چاخەکانی 1970 سەدەکانی 1970 دەوڵەتێک بکەتیایدا هێزی یاسای هێز حکومی تێدا دەکرد کە حکومڕان بە شۆڕش، بە ئینقلاب، بە کۆدێتا، بە هێزی سەربازی داهاتە سەر حکوم لە ڕێی خۆی و بنەماڵەکەی و چەند دین پیاوی گوێڕایەڵ درێژەی بە حکوم دەدا. بەڵام ئێستا دوای سەدەکانی 1970 دوای سەرهەڵدانی دەوڵەتی نوێ، دەوڵەتی مؤسساتی، دەوڵەتی دەستوری ئیدی دەبێت هەمیشە دەوڵەتێک بێ کە تیایدا هێزی یاسا حکوم بکا. بەڵام ئەمە بە معنانە لە هەموو عالەم داوایە، بە تاکید ئێستاش لە زۆرێک لە وڵاتانی دنیا بیما فیها کوردستان و عراقیش ئێمە لەم چەمکە تا ئێستا دوورین. ڕاستە لە بەگوێرەی سەردەم وڵاتەکەمان و ئێمە لە سەردەمێکی نەدا دەژین، بەڵام لە ڕووی مۆدلی حکومڕانی و مۆدلی سیستمی سیاسیەوە ئێمە دەتوانین بڵین لە زۆر شتا تا ئێستا پێش سەدەکانی 1970 بەنسبەت زووەوە. یعنی ئەوە باسی دەوڵەتی قانونت کرد، یعنی دەوڵەتی قانون ئەبێت تان و پۆ تەواوی جونگەکانی لە چوارچێوەی قانون ئیش بکە، یاخود لە دەرەوەی ئەو یاسایە مەخرجێکی دی هەیە بۆ ئەوی زۆر جار کەکەوێتە قەیرانەکانەوە دەرەتانی ئەویان هەبێ بە تەواوی ئەو هێز و پێکاتە سیاسیانە چارەسەری بکەن. بەڵێ، خۆی قانون دوجار بریتیە لە تەعبیری نخبەی سیاسی، یان تەعبیرکردن، یان تەعبیرکردن لە ڕوئیە، لە دیدی ئەوانەی حکومڕانی دەکەن. تەمەن لە دەوڵەتی قانوندا هەمیشە وانە حکومڕانی دەکەن بە ئینتخابات دێنە سەر حکوم، ئەمانش دەگۆڕێ ئەمڕۆ حیزبێک لەسەر حکومە ئیدۆلۆجیەکی نەتەوەی هەیە، سوێنی ئیدۆلۆجیەکی ئاینی هەیە، دووسبەی ئیدۆلۆجیەکی لیبرالی هەیە. بەڵام گرنگەوەیە حکومڕانەکە ئایدیاکەی چی بێ دەیخاتە چوارچێوەی یاساوە، کە خەستە چوارچێوەی یاساوە، ئیتر دەبێ یاساکە حکومڕان بێ، ئیتر ئایدیاکان لە دەرەوەی قانون چی بوون
نابێ محلیان هەبێ ئیتر کە ئایدای حکومڕانان دەخرێتە چوارچێوەی قانونەوە ئیتر ئەو قانونە حکومڕانە حەقمان نییە ئەو ئایدیای چی بووە کە لە پاش حکومڕانەکەەوە لە پاش دەسەڵاتەکە وای لێ کردو ئەم قانونە بەم شێوەیە دابڕێژێ بەڵام ئەو کاتێک کە فۆرمی یاسایی وەرگرت ئیدی لەو دەقەیەوە ئێمە دەبێ لە دەوڵەتی قانوندا تەناوتەنا حکوم بۆ حکومە نهاییەکان گرێنەوە بۆ قانونەکە بە هەر شێوەیەکدان دابێت بەڵێ ئەگەر ئێمە ئەم چوارچێوە بکەینە پێوەری بۆ هەرێمی کوردستان لە کوێی هەرێمێکی قانونیە یا سیستمێکی قانونی هەرێمی کوردستان سیستمی حکومڕانی هەڵبەتمەس بەڵێ من نام قسەم قسەیەکی ئێستا نییە ئانی دەمێکە دەڵام یان ئێمە بەداخەوە لە هەرێمی کوردستاندا جارێ هەر ئەگەر باسی ئەوە بکەین لە ڕووی واقعدا لە ڕووی قانون نا لە دەستوری عراقدا کە شتێک پێی دەوتی هەرێمی کوردستان لە مادەی 170 باسی کردووە و یەقراری پێکردووە لەسەر کاغەز هەرێمێکمان هەیە بەڵام لە واقع دائمە هەرێمێکمان نییە ئینجار هەر سەرەتا هەرێمێکمان نییە چ جای ئەم هەرێمە هێزی یاسا پێدراوەکانی هەرێم کامانە بەڵێ جارێ تۆ دەوڵەت بیان هەرێم بی گرنگترین پێدراو هەوەیە تۆ یەک سڵتەی سیاسی هەبێ یەک دەسەڵاتی یاسادانان هەبێ یەک دەسەڵاتی جێبەجێکردن هەبێ یەک دەسەڵاتی دادوەری هەبێ و یەک دامەزگای نیشتیمانی وەکو ئیدارە وەکو سوپا هەد بن نەخێر هەرێممانێتی هانیە لە واقع وەکو وتم لەسەر وەرەقا هەیە لە دەستوری عراقدا لە مادەی 170 ئەقراری بارەمی کوردستان کردووە بە ئەو سنووری ئەو سێپارێزگایی کە هەن بەڵام کە دێینە سەر ئەرزی واقع لە هەرێمی کوردستاندا ئەمانە نین یعنی تۆ تا ئێستا دوو ناوچەی ئیدارە کە پێش دروستبوونی دەوڵەتی فیدرالی عراق لە 2005 ئەوە هەر بەردەوامە تا ئێستا بڵێن یەک لەشکرت نییە یەک ئیدارەت نییە یەک لەو چوارچێوەیدا کە حکوومەتی هەرێمی کوردستان هەیەەوە پێنج هێزی سەرەکی حکوومەتیان پێکێناوە کۆمەڵە دەستگا و دامەزراوە هەیە ئەمانە نابنە پاساوی ئەوەی کە ئێمە خاوەنی هەرێمێکین لەو چوارچەوەی دقە کە جناب و ئاماژوی پێکی لە دەستوری عێراقا دەرچوو و تەرجەمە کراوە بۆ ئەمری واقع خۆی لە ڕاستیدا حکوومەتی هەرێم و پەرلەمان و ئەمانە هەن لە ڕووی سەرۆکایەتی هەرێم لە ڕووی شەکلەوە ڕاستن منوتم لە ڕووی قانون لە ڕووی فۆرمەوە ڕاستن بەڵام لە ڕووی واقعەوە تا ئێستا ئەمانە هەندێکیان بڕیارێن بەدەست نییە بۆ نمونە سەرۆکایەتی هەرێم ئەگەر بنمونە حسابی بکەین لە سنووری سلێمانی یان لە سنووری ئەوەی کە جاران ئیدارەیە یەکێتی بوو کە کاتی خۆی سەرۆکی هەرێمی خۆی هەبوو بەڵام لە 2005 بوو بە یەک تا ئێستا خۆ دەسەڵاتی لە واقعدان نییە مثلن بۆ نمونە لەشکر هێزی لەشکر پێشمەرگا هێزێکی یەکگرتوو نییە نی سەرۆکی هەرێم کە فەرماندەی گشتی هێزە جێگدارەکانیشە هەنی من گومانم لەوەی بتوانێت هیچ هێزێک لە سنووری ئێرە بجوڵێنێ بە ئەوەل حاصڵ حکومەتی هەرێمی ژوایە مە بەستم ئەوەیە کە بڵێم ئەمانە لە ڕووی شەکلەوە لە ڕووی فۆرمەوە لە ڕووی شکلیەوە بەڵێ ئەمدام دەستگایانە هەن بەڵام لە ڕووی واقع ئەوە دەسەڵاتیان نییە ینی باسی ئەو وڵامی ئەو پرسیارە جنابدە مەڵی کە گرنگترین پێدراوەکان گرنگترین پێدراوی یەک یەکەی سیاسی جاهرم بیان دەوڵەت بێ بە یەک سوڵتەی سیاسیە بێ ئەم سوڵتەیە لە ئەو پەڕی سنوورەوە بە ئەو پەڕی سنوور حکومڕانی بکە دەبینین لە کوردستاندا ئەمانە لە ڕووی شەکلەوە لە پایتەخت هەن بەڵام لە ئەمری واقع لەسەر ئەرزی واقع دەسەڵاتیان نییە لەبەرەوە ئێمە نەک دەوڵەتی قانونمان بەو شێوەیە نیە کە جەنابەت بازی دەکەی کە لەسەر تا باسمان کرد کە بریتێ لە هەرێمێکی یەکگرتوو کە تیایدا حکمی قانون تیازاڵ بێ بەڵکو هەر خودی هەرێمەکە بوونی خودی هەرێمەکە لە ڕووی واقع ئەوە لەژێر پرسیاردایە یعنی ئەمە لە ڕووی ماناوە ئەکرێ بڵێن ئەمە ئەندازەیەک یعنی ئەو هێزی یاسایە لاوازەکە کە ئەکرێ بڵێ لە هەرێمی کوردستان باڵێ بە تەکید من هەر ئەسەن بخۆمەکو یاساییەک دەڵێم قسەکردن لەسەر سەروەری یاسا و حکمی یاسا قسەیەکی بێمانایە تۆ تاواکو جارێ بناخەکەت نەبێت باسی شتە لاوەچەکان چۆن دەکەی ئێمە جارێ وەکو وتم خودی ئەو شوێنەی کە تیایدا حکمی قانونی تیا بەرقرارەکەی جێی بەرپرسیارە ئیتر چۆن تیایدا قسە لەسەر سەروەری یاسا و حکمی قانون دەکرێ بۆیە بەڕاستی حکمی قانون ئەوانە نییە و ناشارێتەوە خۆشیان ئەترافی پێ دەکەن میکانیزمی باڵادەستی هێزی یاسا لە کوێدایە یعنی میکانیزمەکەی کامە یعنی وەکو هەموو وڵاتانی دنیا جیهان یەکەم تۆ یەک یەکەی یەکگرتووت هەبێ دەسەڵاتێکی سیاسی تیایدا باو بێت دووەم گرنگترین شتیش بۆ حکمی قانون ئەوەیە ئەو قانونە کە دەردەچن تەعبیر لە ئیرادەی گەل بن تەعبیر لە ئیرادەی گەلیش ئەوەیە 4 ساڵ جارێک انتخابات بکرێ زۆرینەیە کە دێتە پەرلەمانەوە ئەم زۆرینەیە قانون دەرکە تامان تعبیر لە زۆرینەی خەڵکە ئێمە دەبێت بەڕاستی دوو قۆناغ بڕین قۆناغی یەکەمیان کە بریتە لەوەی بە تایبەتی قۆناغە سەرەکیەکە کە تا ئێستا من پێم وایە لە 92 فەرقی نەکردو دروستبوونی هەرێمێکی یەکگرتوو کە تیایدا یەک سوڵتەی سیاسی حکومڕانی بکە لەم سەرەوە تا ئەوسەر قۆناغی دووەم ئەنجا دیموکراتیەوە تا هەڵبژاردنەکان لە کاتی خۆیدا ئێمە هەڵبژاردنەکانیش لە کاتی خۆیدا ناکرێن زۆرێک لە هەڵبژاردنەکان تاخیر بوون بەڵام قی ناکات تا ڕادەیەک ئێمە دەتوانین بڵێن هەڵبژاردنەکان دەکرێن بەڵام ئەوەی کە موعرقی لە لەوەی کە ئێمە ئەو دو جۆرە حکومڕانی ئەو جۆرە دەوڵەتەمان بۆ دابمەزرێ بەڕاستی نەبوونی یەک سوڵتەی سیاسیە لە هەرێم بەڵێ ئەو نەبوونی سوڵتەی سیاسیە ئێستا ئێمە زۆر دووبارە کراوەتەوە لە میدیاکان و لە شەقامی سیاسی هەرێمی کوردستان و لە ڕای گشتی شاکە پەیوەندی بە ململانەی حیزبی و ململانەی ئایدۆلۆژیەوە هەیە یعنی بە ڕای جەنابت ئەم ململانەیە بێت تاوەکو کەی کۆتایی نێت و پاشە کشە بکات
والله من وجهة نظري ما وجهة نظري جي خوما في ما تام جيلي كبيد أو تري جيلي شاخ يعني أنا قوس جيلي شورج غير تا ما أنا نرون قد تم طعام نابي لبرشن هو كاري يا كم أقدر تاريخي هم ولا تاني شو أو أنا رايح البيت هو كشورش تياكرا ولا أفريقيا ولا آسيا لا أمريكا اللاتين هم أو أنا كبناوي شورش هو نظامي حكمي أنغوري وشي عريقة بقبي حكمي قانون وما في مروف وسلوري أسان الديمقراطي وعدالتي كومالاتي أنا الكردبو بلام كهات نصر حكم نمونيكي زور خرابتر لحكم راني بيش خوان تقديم كلا حكم راني بيش خوان ديكتاتور وبن بلام تر رديك سلوري أساها وبي تشيل لساي ديكتاتوريش دا سلوري أساها بي بلام ماني كبناوي شورش وهات نوشي عري دروز قوريان هل قرتبو بعكس و دولتي عن الأخوان دا كور كردو و كوكاسا و كان لكرهم يان هل توران دولتا كان يان تيدا نكر دولت شعبش يان دارمان قليش قلو دولت و نظام و سيستمي كومالاتش يان دارمان أم جورا شور جيران لنا و قوسا ناتوان ان دولتي قانون دروس كان بتايبتي لو ولاتاني كالتوري ديمقراطياتي انا بداخل هرمي كردوسانش همان او نموذجاني همان او نمونانيا كقلي جيني ما كالتوري ديمقراطي مان تيا بالا دزنبو كومالك خلقاتون كبنايو شور وشرعية شورا جاري بيستودو سالة دريشة بمجرى حكمران دادن ودولته نظامي سياسيان لخوان داكور دولة شخصي خوان بويا دابينين هرشيك لسر دا صلاتي خوان بيع مادن هرشب بن بوسر هريمكا كوابي يكميان تاوكو أم جيلة طواو نبي جيلة كي مدني شاري دروز نبي من إيمان بوينيك دولة كهريم يقشي قانون دروز بي دوامش براستي دست يورداني درشي يعني تو بزانا أم ديما كاك شيخ ديما سرو برسياري يعني بلان بيدواني أو دوخي يسار روبر روي هريمي كلوسان بوتو كدوخي أمنيو هريمي كلوسان كوتو تجنجي كو بيوتي الشر برامبر بدا هزي كي قوري لنا وشكا سري الله هزي داعشا يعني بيدواني أما جوريك لباسا ودا بدس أو شورش جيرانا وكجنابو أما جي بيكي كل رابردوا هبنو يسبي يعني الشرعية بو كرسي وبمعنى وبدنو أم هي زياسة يدو أبكيتو جيلي كتريش تيباري نخير بيشي وزار الشرق داعش لكي يوبي أبو صالة جيب صالة كي تقريبا دوام كان فلان بو استول لمو دواش هروكو للرابورتا كي أمريكا على هي زي داعش بون متان زي كي بي صالي كي انجا كوتاي بيبي فلان مقر أم هي زا كوتاي أما شرعية ناية بمعنى ويا نا من بيما خطري قورة لسراني من كلسانة ما قليتا بناو شورج جرانا لعالم هو كاك اوي كدتوانه ادامه بنظام حكم وب ادامش بخطر كان بدرخصنوي خطر كان بدا واتا برغري لخطر درجه كان كواروا نشله مشكله نا خويا كان بقنا عاسي تقينوي وقولاتاني عربي بريتيل سيستمي ديمقراطي دي سامي سيستمي ديمقراطي خوي برهم دينه تو مشكله كان حل دكا نا قاتا بن بس لسيستم ديكتاتوري كان دانا سيستم انا كبن بس سيستمي شخصي حكمي شخصي اما انا هم لمشكلنا خدا حلنا به ورده ورده بانك دخواته وتاد دقيقه وهم لبرده لبرامبر جيش درج كان جدا لوازن اما لو انا بلين باشترين نمونه نموني ولاتاني عربي اسرائيل ولاتاني عربي هم يعني سيستم الديمقراطيين بناي شور جري وهاتون تنديس على مشكلنا اخو تاجيل ده كان بناي دجمنك معناها حكمي طواري واستثنائي اعلان ده كان حاكم يقريت خوي وكركاني سرتو ساماني ولادت زي دبنين هم تشكاني ناخد التقنه ودقات ويكيبيديا وتري بهاري عربي ولا انجام دولات وقل وكوملغا سري له دشوي همیشه لبرانبر دوچمن که اسرائیل چی بچکوله همیشه دور راون لپیت آنهاش ده. اسرائیلی امش برگه این با کلتورا. من هدالن همان تجربه دوباره دکه اینو بعکس و بداخه ولی هرمی کردستان لانجامی بسودوس على حکمرانی همان او تجربه اما ده جاده یه ها جاریش نمک منو تو ما خوزر خلقی شد تویتی اما لسای نبونی سروریاسا لسای نبونی حکمی قانون هزیاسا عدالتی کاملایتی دست او دست نکردنی دست حالات تا باش کردنی هرم با دو میر نشین همو امانه واده کن که او چشانه لنا خود پنگ بخونه و دوی 22 سال تو سری که ملت سر رای همو خیرو بره که خواه پیداوین محروم لبچو کترین شد لعاو لکاربا لحین هر و ها سر رای او سیر دکی کومالی مسئول و کومالی خلقت کن که لسرو قانونوان بخویان و حکسان کن یعنی کیفی خویان شد دکن یعنی سر انجام چهار نوسی هرمی کردوسان ریک من والا برچاو مهی ودار موانا به وزوب خومان دارچین و ریک سر انجامی او چهار نوسی اولاتانه که استاد جیرو دبون بلای شور شوا که دکتوری اصلا دو خیلی تا آراو لحرمی کردوسان که زیاتر پیوندی با پشگیری یاسایی وایە بەتایبەتی مەسەلەی سیستەمی حکومڕانی و قەزی سەرۆکایەتی هەرێمی کوردستان یعنی ئەم تاچەن ئەم دۆخە دۆخێکی ئاسایە کە ئێستا ئێمە ڕووبەڕووی چەندین کێشەی دەرەکی گەورەتر بینێتە ئێستا لە ناوخۆ ئەمەش سەری هەڵاوە خۆی ئەسەن ئەمە نابێت بە کێشە کاک بەڵام وەکو عەرزم کردی ئەسەن سەرۆکە وەکو چۆن وتم هەرێمی کوردستان خۆی لەژێر پرسیاردایە ئایا هەیە
لسر قانون هي لدستور لو قرأ لو ورقة هي بالله ما هيس أم برسيارة بو سروكياتي هرمي جراستا واتا بودا صلاة سياسة كاني هولي رجراستا إباي تخد آه خودي سروكي هرم بالله لقانون داو قانون قانون سروكياتي هرم جماري سالي 2008 2005 سي تعديلتي أكراوة بقانون شتاك ماني بيدو دي سرو قانون سروكياتي هرم بالله لواقع دا سروكياتي هرم نية سروكياتي هرم بو معناه كسروكيك بلزا خود صلاة بتا خانقين بو تي نية چونك أصلا أما لبو بيداوستي چي بابتي لكردستان لدايق نبو اگر تو لبيرت همو كردستان لبيريتي تا اكو روخاني صدام وسالك دو سالش دار روخاني صدام يعني ضرورتي ميجوي كردستان مينه ناو تبي نخير ضرورتي سلطي تير كردني حسي دو كزمي هنا كاوا خوي مفروض بو ضرورتها بلا نودو مفروض بو لنودو اي مسروش هرم ما نبي سروش همو هرمي كردستان بلا ما هم من دزانين تا 2034 هرمي كردستان دو مقاطعي سياسي بو مقاطعي صوص مقاطعي زرد تي ايدا لناو تشي زرد سروش بارتي او انا هموش تاك بون سروش هرم بون سروش بياسا دانان بون سروچی حکومت بون لهمان شوش لسنوری یکیتی شا سروچی یکیتی سروچی حکومت بو سروچی هرم بو سروچی هرم اسلمانی شما لبیرت دروسی هن کرد بلام کی اما دروس بو بو هر دو چان منافسه هن دکر لسروی که چی بی بسولتی یکم که نگیش ناوی یکتر قول بکن کردوسان هن دابش کرد بلام لکاته که صداماتو امریکا هاتو صدامی روخاندو اتر کلکلی چونه ناو بغدا و کلکلی بونی سر و کمار حتا اینی سیاسکانی کرده و ما باشترین درفت بو که هر دو چانتر که حضی یکی چانتر که لحره می کرسان بیا بسروک حضی اوی تری چانتر که لبغدا یعنی اما هلو مرجی که بابتی نبو نخیر هلو مرجی تیر کردنی حضی او دو بغدا زبو ای لاوازی رهند قانونی که لشو دایسا اخرنا اصلا من دلم موجودي نيه جاري لروي قانونيه ولا سر ورقه هيا بلا من الواقع دانيه تو سرتا برنامجك بودس بكر هي سياسه من دلم يا ساكاتك هيك في ادب بكر هيك حاكم ومحكوم في ادب يمكن لبرو سر وكاتيرا بياسا هي بلا من ياسا الواقع دا كاري بناك وجودي نيه چون كو كوتم ضرورتي بابتي ني هنا وتكايوا بو دبين انت استاد بم دقي شوا خوركاتي خويك بريار وابو كبر ازمام زلال بي بسروچ عراق وبربر السروچ كاك مسعود بي بسروچ يرم ار او كاتوتي من بمرجك دي كم كبريار كان مسلماني او انا بخوا ومام زلال قال لبير تام بي جورك لما انغرتني كرت كسرتا يقول دي كاك مسعود تربي بسروچ يرم او جودي من دمو مرج بريار كان بخوا تاز تا خانقين وكفري بلام اي فعلا دي اخوا لبرو من دليم لروي واقع وقانونك معناه لروي قائنوا لروي قانوني وقانونك ما نبنا بناي قانوني سركاتي بلام لواقع دا هيش قوتي نيا جيب جينا كري وإيه مشتك ما نبنا سروتي هرم بفعلي يعني أماش أما أما أم أم يا سايا جيب جينا كري وإيشي بينا كري أي باشا بربرسيارتي لشو دايا آخر بربرسيارتي أوي يعني تو أما دقرنا وسر برسيارة جورك كلا هرم دا نما أنتواني وهرم يجي يك يا سايا قانوني كتياي دا دولتی مدرنی دستوری به حاکم و محکوم خاصا من بقان نه من تو نه درست کنه فاشل بوین و حکرکانش هم جور سیاست مدارانن اما یک دلم هم جور خلقانی که بنای شور شده نظر حکم فشل یعنی نه نقل ایم له همو ولاتانی آسیا افریقا آسیا نه و راس آسیا روش روش با کوری با شوری آسیا بتهبتي لو دولتانه که کلتوری دموکراتی تیاد ازالنیه فشل یعنی هنا ولوی که توانن سیستم جی مؤسساتی دروس کن که حکم قانون دی ازال بله استلو انا زور جا پاسای او هنری تو که کورد لسر اویا که بونو بیت خوانی قواری چ خو و دولت چی بود روس یو کی یعنی کی دان پیان راوی هبه اما کریت پاسا بو که الان سرو چهرم لبر اوی که ضرورتی کی میجو بم قناغی کلوسان پیست بمینه تو اما لگل هیچ یعنی او یاسانی جناب اما شی پیکی لسه کاغذ نو سراوا یعنی هیچ رکوتنی چی تیای اما لگل او یاسا نه من لگل مرگ ریزم با سراو چیره میستا پی مایا کسی چی سیاست مداره و کسی کشن هلاکه و همو کسی زانه بلا من پی مایا ضرورت میجوی کس نیه ضرورتی میجوی بیا ما او جور اگنی لسیناریو يعني خو من همش تكه براسي بسيناريو بينم بوبي لا بيد من زوجر ومانا ما يكاد اصلا دروس كني ام زمه بوچ شسر جكان لبير خلطي برنو 2000 رك دكون بلا ام خو يم جشا ويا سرو جيرم ام سرو كب بيتو يعني جك بيت سلا بس خلق دغور لروي واقعي شو لروي قانوني شو لروي لسر ارزي واقع اشتي انا غور بلا ام فعلا هو زوجر دو تري سيناريو كل لحظه اخيره رك دكون لسر اشتي كه بلا من زور ناس ما بلا ام با نظري مؤامره اشتي باز نكين در غلامی پرسرکی جناب دم و کبراستی بلای من گرنگ ترین شد بو اگر فعلا هرمی کردستان به تمای دولت بکا به تمانیه چون که دولت بون لناو خو دست پیدا که هیچ بنا ماشی دولت بون لناو هرمی کردستان دانن راوا اگر فعلا
بنماکانی دولت منیش من دام مزرنده و فعلا به تماش بین برای من کسی که ضرورتی میجوینه بلکو ضرورتی میجوی لگرانی کسی کن داد دست پیدا که همو اولات هم مزنانه که استابون به پیشن جیدنی علی دیموکراتی تو لحی ازیش ده با و دستیم پکر ده با گرانکاری کسی کن کسی اک دو چهار سال دو چهار سال او پریسی چهار سالی ماو تو روشتو ها دبینین لدو اجار ده دولتا که ماو تو کسی کن روشتون بلان با اکس ها اوانه که قایدی ضروره و ضرورتی میجوی اندانه او کسانه خوش یعنی دولتا کنیشن پیوانه ما برای تو جنگ کردن لپیناوی معنی ها در چی اگه طبعا نزم جنگ اگر ایوادار این جنگ ببوره یعنی که عالم جنگ بو معنی مرجوانی جنگی گرم بیه جنگی سرد یا اوی که نکولی کردن لوی که ایجنا کردن به یاسا و معنی و سوربون لسر اوی که تو سروکی که پیوست بمینیتا و هر بی اولا شوی نکی خوی بی یعنی اما اگر لروی قانونی وقسی لسر بکی یعنی اما چی معنی که گیه صراعی سیاسی ململانی سیاسی شتی چیز زور مشروع براسیش نبی تعبیری جنگی و بکر بینین چون که هر جنگ براستی معنا کی زور زور گوره بلام اما اگر بلین اینی قصدی پر سرکه جناب دو به ململانی سیاسی به لپناوی معنا و اسایه بلام من یک شتلم اما اگر ململانی سیاسی شکن لپناوی معنا اگر باس حکمی قانون کین دبه لچورچوی یا سکن دبه لچور لزمنی چورچوی یا سکن بر سر چری میسته خو بو نه خو کاندید کاته به دلیل او ماده کا دل دو دوره بو هي دوره یک من لان پرلمان ولد بجره دوله دو میشن لان گله و ایتل دو ول لان گله ولد بجره و کاتی خوشی لە 2013 اگر بزن را دتوانه خوی کاندید کاتوه بایان تمدید نه کرده بایان تمدید کرد با هم دو ساله بایی تلام دو ساله کسیش که حلب جره بایی اما ململانه اصاییه بلا ململانه کش دبله چوارچوی یاسا ده بی اگر یاسا فعلا حکمی ها بی اگر حکم که بلا ملبروی لحره میکرسان یاسا حکم نه که زور اصایی اصا کم خیلی نشر پیو شتی بدیل یاسا بین نه پیشوا بلا اگر فعلا لزمنی چوارچوی یاسا ها که ده بی ملبلانه سیاسیش تشی مشروع ها بلا که دکتور یاسا دو خیلی نهموار لحره میکرسان ها به طبیعتی خلکی کشی نبونی خدمت گزاری و هر وحا جیان کردنی خلق جیانه کی سخته پیدوای امشهر لپرایزی او دروز بود که او کیش قانونی های او کیشی که اسلامیان هزولان سیاسی کنیاری میکرد. یعنی من دلم آوانی که اسات دروز بود نبودی خدمات نبودی کار کار با عدالتی کاملاتی دزی گندلی دبش بودی دولت هریم بسر دو طبقه طبقه چی خوابی داری آخر درجه جیان وزار بیزاری خلق کل نبودی آدجی وزار بیگان جکان سر حال دگرن بخور او اما در انجامشی متوقع به نسبت من آو من در 15 سالی شام قصیه دکم امر روز دی و خرابتری. به نسبت هم متوقعی چهار سال نکرایش. تا امجره سیستم حکمرانی، تا امجره عقلیت، عرفاتیه لسر حکمران بیه به هر دو برکه و من دیدم به همو هز سیاسی کنی شو. بعد خواه به هز کنی اپوزیسیونی کنی شو که غدری جان کرد که شعاری اوان برس کرد او آن اگر زوری نب ناش نه حکومت او لدو بیسپینز حوتا شعاری گورانه او بو آن اگر زوری نبین دچنا حکومت تشکیل دکن زوری نه نیان ناش نه حکومت او که تکل سیانزی شش ام غدری آن لدن دران ول خلق کرد ام و هاتن چونه حکومت او با محاسقی جرانی پیشتر که خواه رخ نال دگر همو ام هزانه تا ام عقلیت حکمرانی بکه توقع که هریم کردند نتیجه کی و در معنا به نتیجه اولاتانه که بهاری عربی لشیم بود. یعنی پیادوانی اوی که جناب پیشتر عمرجو پیکر بودی امکشانی که اصل هریم کردند خلق کنره باشه کشی پیوندی با اوی که شی سرکایتی رم سیستم حکم رانی بود. یعنی پیادوانی یعنی اوی که شی به همان شی و دروس کری با اوی هزولان یعنی تر کشونه تو ناو حکمتی بالکفران. بوی ایشان لبر نر و دیسان بوی اداره بودن کردن و. جاری الله اگر کاست هایش سر لود بنزانی. بوده چون یعنی سرت امن براسیه چه جمله وانی که رئی زورتون دم هبو زور با قوت که پیم وابو هیچ نبی بزود نوی قرآن که او کاتا من بلین پارلمانتر بم لیستی اوان لبغدا پیم وابو که بشداری نکه باشتر بلام ایستا که بلام بوده خب بوده که چون طبعا یکی تیو پارتی به طیبتیش لعنی ده صلاح دار که او دو لعنه ده صلاح دار بون مبستی هم بو امانه بین ناو حکمرانی بوی بشداری هم پیب کنی اما لبیر معنه کاتی خوی پیش پیش بیست پیش جی حوکاتی که او هز سیاسی حزب سیاسی یعنی ترک غیر یو دو ده صلاح حزب رسرکی لحکمرانی ده بونو جار جار رخنش یعنی ده گرتن رو بروی رخنه تون ده بونو لعن دو ده صلاح تکو ده انگو دیو بشدارن لگندلی ده و کو ایمه طبعا زور زور مبستی هم بو که لبیست پیش جی حوتا او شیعه اپوزیسیون دروز بو بشعاری بقوت بشعاری پیروز دروش میخال چیان هل گرد و زور سوریانه و فعلا بون به هر رشه جدیل سر ده صلاح با گوران کاری مدنیانه بلام که دکتوری بلام ببرد خواه بو فکره کب گا دو حزب که زور مبستی هم بو بین دست مو هم کنو پیان بلام بلا که که وزی آوازی باشه بلام بو چون بلام آنش پاسایی که هم پی نیه یعنی برای جناب هرمی کنوسان رو بروی دو قیرانی زور گوره بو یکم قیرانی
امنیت و آسایش و جنگی که رو بر رو بیاوا قیرانی دوم قیرانی نبودی بود جو پارکه لحه یعنی پیدوانی اوش پاساوی کم هزانه که چونه و ناو حکومتی من پاساو البد بو هزانه نهان ماو بلکو اما جوری لوی که یعنی شانی انداوه تبر او کیشو کمو کرتیانی که رو بر رو هرانی بسابه بعکس و بعکس و اصلا جاری اگر زاکری همو من بین نویاد من بسی سانزین و دکن پرلمانی کلسان که انتخابات کرا اصلا بستوی چینو اصلا کاتی که امن بر ریاری انداب سننا حکومت دو ام دو قیرانه هیچی اندار نا قیرانی بودزه بو بودزه لدوزار چورده اما نسر و بندی امان و دستی پیدا قناب من نیتکا واتا امان پیش وقت دیار بو اوی که لبیس پینزی حود و تیان که ایما نمونه پیش خو من دوباره نکنو محاصف افتی بفتی دوباره نکنو بدا بشکردن بجداری لکیک دوباره نکنو ایما اگر زوری نمان هنه حکومتی زوری ندروز دکین خلچش بابه با معارضه اگر زوری نمان نه هنه خو من دبین با معارضه دیار بو اما شعاری استراتیجی و رازدگوه نبو اما تنها بو کرنوی دنگ بو و ایلا کاته که وان بر یاریان داو انتخاباتی پرلمانی کردستان و لمانجی سال 2013 دنجان هنا نه قیرانی برینی بودجه لگوره بود چون که 2014 بودجه برا هموان لبیرمانه نه قیرانی داعشش دروز بو قیرانی داعش لمانجی ششی 2014 دروز بو بو اما دیار بو او شعاری بیس بینجی حوطالیان گرته بو بو کوکرنوی دنجی نارازی بو پی بن بر رقم که بون بر رقم ایتر پشتیان لشعارکانی خلق کر بله یسان نوزه نوزیانه بلا هم نوزه نوزی جنیه گوره ترین فشار بو سر ام حزبه و بو چا کردنی و بو دروز کردنی حکومتی قانون لحرم کردن دا بریتی بو لأوپوزیسیون و لهمو اولاتانی من باسی اسرائیل و باسی اولاتانی تریش دکن کرو بروی دوشمنی در رشیده بنوا همیشه او گمه اوپوزیسیون و ده سلاته کوا دکا نه اوپوزیسیون ده سلات نویره فاسد ببی و نویره لقانون درچه و اگر درچو دنگ دران دنگ دادن به اوپوزیسیون دی گورن بلا امکاته که لانکان اوپوزیسیون بریاری انده بمشه و لاوازه بشداری ده سلات کن دبین نتیجه کشی توقف کن يعني بيد واي اماش ديسانه وفراخ اكتري اساي واي كرو كامان كان انتواني وكو بيس اماش بشن جير باري اسا او بلناني كبخل نك فراغ يا سي من دليم امان كاتي كبرياري اندا بمشي ولا رزوكا بو هند هين وازد شع دروش مسري تشك بين من راي ما ابو براسي ام لان اوبوزيشن دو شوار صالي تريج لا اوبوزيشن ابن ان مون هند ما هنا لم هند لصالي زان صوت لنو حكم راني ورجلا لان غاندي او انا تا صال يزار نصو حفتا انه حزب اجلس الحكم بو حزب مؤتمري وطني لا انا كان المعارضه بون كحزب مؤتمري وطني حزب جزور قبا على داز وحزب المهيمن وتم انواع احزاب هي بسيستم ديمقراطي مهيمن وكان حزب تشكولا بون وتم باكا كيما ليكم دركوتني اوبوزيشن تقريبا سطيتش اللي خلق دنجي داني اگر هرسي لا انا كوكي كويتي قد اشتوانا بولا عالما وتم بعدو شوار صالك اللي حكم راني دابن او كاتب راسي بطبيعي زورين تام بودروز دبي كشوش كزوري نشد بودروز بحكومتي زوري نشد بودروز كر كاتب برنامجي خود في هذا كي بلام باش داري كردن لقال حكومتي اواني دي بمشي وي يستاهل شي لا شي نابي بيدو اي ام قيره بل لبرو براسي اما نش باش دارن لو قيلاني كهيا و وهيت باسا جلا واش يعني او ببوركاك دكتور يعني او كي شي اساس دروز بولا هریم کروسان سیستم حکومرانی و کیشی سرکاتی هریم پارلمانی به یا لگلان گلو به اما جدیسان هر پیوندی به هیزانی تروایا نه اما دشه دیدی جاوازی ها به سریکا هر لأول و پارتی ایمانی به مشروعی که تیای دا بناو پارلمانی بلا هم لناو رک دا نیمچه پارلمانیان پارلمانی لا دره که تیای دا سروچی هریم لگلان گلو البجهره و دا صلاتی جیه به لانکانی تریش تنان پیش دروز بونی اپوزونش توجه هبو که بله دبی سیستمی هرم پارلمانی به اما دبینین لزوربه زوری ولاتانی دنیا دا سیستم کن سیستم پارلمان کن سیستمی ناجیحن سیستمی نیمچه سرکاتیان لادر نه انتوانی دیموکراتی دروس کن ام صراعا هیا بلام تو دواجر چه دی سلمانه اوی که زورینی دنگ در رازی دکا من دلم اگر اپوزیسیون بم دروش معنی که لبیس پینزی حوت حلی گرد لاپوزیسیون بون دب مایا و هم دی توانی کاریگری هبه با تصفیری قیرانه کن و با ای که فشاره که جدی به لسر ده سالات که خواهند زاکن خدمات تقدیم کن گزی و دزی و گندالی کم کن و همیش دیان توانی براستی با سیستم سیاسی کش فشاره جدی بید استاو فشاره جدی نباون در لای ده سالات و حسابه هم بنا کری یعنی پید وای اگر لدر و حکومت بونه فشاره که جدی تره بون با ای که استا بله من بیم وای دبوی رازگوبن دبوی رازگوبن لگل رازگوبن لگل اوب دروش معنی که کاتی خوی برس کرابونه و تا او روزی خویان بتنهایان لقل لاینی تر زورینام پیگنی نه وقتی دویا حکومتی زورینه هی امام به آوان خلق دعوت کن با سر سفر کن نگذارش کفش نو سر سفر حکومتی خالتی تر که قطعات که بر معاون بدنه و دوازده چیز چمپیون نکری و زر زر نوزه کن ملا ملا چاق سازی من کرد و اندمان گندل کشف کرد و اندمان وصف کشف کرد که معنا براسی خلق تر آو نکه
بەڵام دوجار حەز ناکە یعنی بەشداریکردنی ئەو پێنج لایەنە یا سێلایەنەکەیتر لە دەورەوەی پارتی وێکێتی جۆرێک لە دۆخێکی هەیە منی و هێوە بوونەوەی زیاتریبارێپێنجی حەوت تا ساڵی 2013 گەورەترین پێشکەوتن لە نظامی سیاسی لە حیراکی سیاسی لە ئومێد بەخشین بە خەڵک دروست بوو و فعلاً فشاری جدی دروست بوو. من پێم وایە بڕیاردان بە بەشداربوون بەم شێوەیە گەورەترین غەدریان لە خۆشیان و لە دەنگدەرانیشیان و لە مستەقبلی سیاسیش کرد. ئارامی چێکاکە هەموو نیزامە دیکتاتورەکان ئارامن. تۆ پێش ئەوەی سووریا ئەم شۆڕشەی تێبکەوێ بە فینلێکی ئەلاگەوە لە پێش لە خابورەوە بڕۆشتیا بۆ دیمەشق پیاونە بوو بڵێ بەری چاوت بەکلا. پێش ئەوەی سەدام بڕوخێ بڕۆ لە کەرکۆ بڕۆشتای بۆ بەسرا پیاونە بڵێ بەظاهری ئارامە. ئارامی چییە؟ بەعکسەوە کاتێک ئەو سیستەمانە تەندروستن کە مشکلەکانیان باس دەکرێت کە سراعی پەرلەمانی هەیە کە سراعی سیاسی هەیە بەڵام بەڕاستی ئەوەی کە وتیان ئارام بێ چوار ساڵ ئارام بێ و چی بێ ئەمە دیار و بەڵامگە نەبێ بە مناقەشە من داکۆکی لەو هێزانە بکەم و بەڕێزی وەکو ڕەخنەگرێک و ئۆپۆسیۆنێکیوان بەڵام حەز ناکە ئێوانش بەپی کورسی و دەنگەکانیان هێشتا هێزیان هەیە هەر بەپی ئەوەندە ئەتوانن قسە من دەڵام بەعکسەوە کورسی زۆریشیان هەبوو کاکە لە عالەمە تۆ زۆری نەو کەمینەتێ زۆری نە جاری وایە حفتا حکومڕانی دەکا سی لە معارەزایە سیش زۆرە بەڵام تۆ کاکە وەرەسەری کە بە گۆڕان و کۆمەڵ و یەگرتووە دڵنیا دەکەم ئەگرانش لە معارەزە بوونا دووسێ حزبی کەش دادنەوەکانی پچکۆلەکان بزودنەوە ئیسلامی و کێوکێ ئەو حزبی ئایندە و حزبی چێسالیس دەگەیشتە چل کورسی کاکار هەرو کاتە چل و دوو کورسی بوون بیان ژمێرە دە و شە شانزە شانزە و بیست و چوار چل یەک دوێ کەشی لەگەڵ بۆ یا چل و دوو کاکە لە سەد کورسی چل و دوو معارزە بێ لە عالەمەوانی لە هەموو عالەم هەرەوەندەیە معارزەیەکی جددیە دەتوانێت پرۆژەی هەبێ ڕخنەی هەبێ چوار ساڵی من داواڵم چوار ساڵی ڕابردو چ فشارێکی جددی بوون لەسەر دەسەڵات چۆن وایان لە خۆیان کرم دەسەڵاتە بەخۆی دابچێتەوە ترسی لێبنیشێ ئامادە بوو هەمووان لە بیرمانە کاتێ لە دوای حەفەی شوبات بەڕێ سەرۆکی یارم کە ڕێی بۆ ئیتالیا وتی وعد بێ دێمەوە گەل لە ماوەی سێ مانگا من چاکسازیم نەکرد نەزم خواحافیزی دەکەم شتێک بەڵام کاکی دکتۆر یانی ئەمە شەر دیسان نەچێتەوە سەر پرسیارەکانی ترم ئەنی زۆرجار هەندێک واقعێ دێتە پێشەوە لەوانەیە واقعێکی مەترسیدارتر بێ ئایمەترسی ئەوە هەبێ بۆن مە جەنگی ناوخۆ لە هەرێمی کوردستانە دروست بێ ئایا حەز ناکەی ینی بەرژەوەندیکی باڵاتر هەیە لەسەر و ئەوە کە بەرژەوەندی باڵای خەڵکی کوردستانە ئەوە لە بەرچاو بگیرێ یاریە ئۆپۆسیۆن بوو بۆ چەند ساڵێکێتەوە بڵێ وڵامە جەنجی ناخۆی جا باشە جەنجی ناخۆهێسەیە بڕای بە منتقی جەنجی ناخۆ خیانەتە ینی ئەوەتە هەموو کاتێ ئامادەی زیندوبوون و دووبارەکوی نەمە ناکرێ بەڕاستی ئەو بڵێن وڵات لەبەرەوەی لایەنێک جا دەخۆی خەڵق ئەو خەڵکانشکە دیکتاتۆری دژوا دروست دەبێ دیکتاتوری تشکاتێک بە زۆر خۆی دەسەپێنە لە وڵاتێک دەخڵک دەکەکە لێمانگە ڕێبان نەمان کوژێ باوامان لێنەکە تۆ دەبێت تەسەدای ئەوانە بکەیت وارەوە ئێمە بڕیارماندا بۆ کە ئیدر قۆناغی شەڕی ناوخۆ بەجێ بێڵین قۆناغی ململانەی مەدەنی دەست پێ بکەین بەتایبەتی لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەوەی کە گرنگ و جوان بوو لە بەنسبەت ئەوانەوە کە بەڕاستی مۆدلێک بوو بۆ یەکەم جار توانیان مۆدلی ئەحزابی مەدەنی و سراعی مەدەنی بکەن چەندین جاری سیفزاز کران چەندین جار هینکەن چەکیان پێ نەبوو باشە بەچی شەڕی ناخۆ دروست دەبێ ئەو کاتەش هەردوو لایەنەکە دەسەڵات بوون بە یەک بەرە واتە ئەو لایەنەی کە چەکی پێ بوو بە یەک بەرە لایەنەکەی ئۆپۆزیسیۆنیش بوو بەرەیەکی تر کە لایەنی ئۆپۆزیسیۆن بەو نمونە جوانەی پێشکەش کرد وتی ئێمە شەڕ ناکەین جەنگ ناکەین ململانی مادەن ئیت بەرامبەر بەڵاموانەیە ئەسە بینەرەوە پرسیێبوون مە بڵێ یەکێک لە بەرهەمەکانی ئەو بانگەشانی کە لە ڕابردووە کرابوون مەدیەکی کوک و بەڕێز ئەندامی خولی پێشوێن جومەی نوێنەرانی عێراق بوو یعنی تۆکو خۆت کە بوویتە ئەندامی ئەنجومەی نوێنەران لەسەر لیستی هێزێکی سیاسی لە هەرێمی کوردستان کە هێزێکی ئۆپۆسیۆن بوو بۆن و نەتوانیت چی بکەیت تاوەکو ئەوەی کە بۆن ئێستا گلەی لە و لایەنانەش بکەی یا گلەی لە هەندێکی کا بکەیت کە زۆر جار دەسەڵاتەکان هەتا سنوورێکی دیاریکرااو بڕن بەڵ جگاکە من بەرلمانتار لە بەقا جیاوازە ئەوی پێم کرا بە دیفاعم لە مافی خەڵک کردووە ئەو کردوشمەانی ناژلم بەڵام نابێ بڵێن وامان کردووامانە کردو لە بەغااش و لە پەرلمانی شارەوەندە دەکرێ بەڵام کێشەکەی لەسەر من و ئەو تۆنیم باشزەلام بەتەنایی بناکرێ زەلام بەتەنایی بناکرێ ئێمە دەڵێن هێز لە عالەمە تۆ هێزی زۆری نە و هێزی کەمینەتێ هێزی حکومران و هێزی ئۆپۆزیۆن تێ لە هەموو دیموکراتێتە سروشتەکان بەم شێوازەیە شیعاری ئۆپۆزیۆن ئەوە بووتی لە بەرەوەی لە 92 تا 2009 حکومرانی هەرێم حکومرانێکی سەقەتە 50-50 محاسەسەیە بەشداریکردن لە کێک ئێمە ئەوە نایڵین ئێمە سیستەمی دیموکراتی تەبیعی دروست دەکەین کە بریتە لە زۆری نەو کەمینە من دەڵێم 2004 من دەڵێم 4 ساڵی ئۆپۆزیۆن 20 ساڵ هەرێمی کوردستان چووە پێشەوە
بەڵام بەداخەوە بە بەشداری کردن بەم شێوازە لاوازە ئەو ئینجازە جوانەشیان کە کردبوویان سڕیانەوە. بەڵام پێت وانی ئەو گەندەڵیانی کە جەنابوو ڕخنی لێگریوە ئەو کەم و کورتیانی کە لە ڕابردووە هەبوو ئەندازەی ئەم هێزانە توانیان پاشەکشە بە هەندێکی بکەن و بەعکسەوە منەڵێم بەعکسەوە لە 2004 ببورە لە 2009 تا چوار ساڵەکە بەڵێ فعلەن بەخۆ چوونەوەی جددی هەبوو و فیعلەن بوون بە هەڕەشەی جددی و دەسەڵات ترسی لێنیش بەتەما بوو چاکسازی بکە بەڵام کاتێ بەم شێوە بەشداریان کردی تر دەسەڵات قاتی درێژ کردەوە لە کوێ ئاپێم بڵێ ئادێکا ئارام لە کوێ ئاپێم بڵێ بەخۆیان ناچوونەوە چیان کردووە چ جۆرە دەسەڵات گەندەڵێکی گەورە کەشف کراوە چ وەزیرە دراوە بە مەحکەمە چێ مەسئولێک سزادراوە چ وەزیرێک متمانەی لێ جار دوجار هەموو ئەمانەش لە سێبەری هێز و حیز بە سیاسیەکانی تۆ من بەست مڵای زارەکەی توێ تۆ ئەڵی تۆنا پێ دووانێ کەشتیان کردی بێننا منەڵم ئەگەر بەردەوام بوونە لەو من بەبەسی پرسیارەکەمەوە پێ دووانی ئەگەر ئەوان نەبوو نایسە دۆخەکە بەرەو دۆخێکی خراپتر وە گەندەڵیەکە ڕوبەرێکی فراوانتری ئەگەر نەخیر ئێستا دۆخەکە دوای بەشدار بوون گەندەڵی گەڕایەوە پێش دۆخی 25 هەوت وە خراپتریش چکام هێزانە ترسیان لەسەر نەما تەواو وتیان بەمانە هیچ نەکرێ بە خەڵکی تر هیچ ناکرێ بەڵام ئەگەر بەردەوام بوونە فعلەن لە چوار ساڵی ئۆپۆزسیۆن ناشت زۆکرا بەردەوام بوونایە ئەوە کە فیل بوو بەوەی کە ئەم گەندەڵیانە نێڵێ حکمی قانون دروستکە عەدالەتی کۆمەڵایەتی بەرقرارکە وەسەرەتەکانی دەرکەوتو بوون بەڵێ بەڕای تۆ ئەم دۆخە یعنی ئایندەی ئەم دۆخە بەرەو کوێ ڕوا ئایا هەر ئێمە لە فەراغێکی یاسایی هابین ئەگەر ئەم دۆخە بەم شێوەیە بەردەوام من خۆم گەشبین نیم گەشبین نیم تا جارێکی تر لایانی ئۆپۆزسیۆن و دەسەڵات دروست نەبێتەوە تاوەکو ئەو گەمە سیاسەیەکە لە وانی خەڵکیش ماندوو بووکە نەخیر بۆ ماندوو بووکە بە عکسەوە خەڵک من پێم وایە سروشتی ترین قۆناغ بە نسبەت خەڵکی کوردستانەوە کە تیایدا تەعبیریان لە خواستە سیاسیەکانیان دەکرد هاتنەسەر جادە هەر خودی ئیندیعای ئینتیخابیەکان ببوون بە باشترین متەنەفس بۆ هاوڵاتی من هەستم بکرێ ئەو چوار ساڵە مرتاحترین قۆناغ بوو بۆ هاوڵاتی ئاسایی لەبەرەوەی تیایدا دەیتوانی بە شێوەیەکی سروشتی تەعبیر لە خواستە سیاسیەکانی بکە ئێستا هیلاک دەبێ ها بەم ئارامیە ڕووکەشە هیلاک دەبێ نەک بەوەی کە لە چوار ساڵی ڕابوردا بە شێوەیەکی مۆدرن و مەدەنی میلملانەیان دەکرد بەعکسەوە من پێم وایە بەوە تەنەفوسە بەوە دەردەدڵەکانیان دەردەبڕین بەڵام ئێستا هیلاکن ئێستا هیلاکن بەڵام سێری کە بەوەی بە ئارامێکی ڕووکەش هەڵمەخەڵەدەین بە بەڵام ئێستا بینین ئەم دۆخە زیاتر جۆرێک لە نێوان گیری تیاگرێەوە زۆر هەندێک لە وڵاتان یعنی لەوانەیە دێنە ناو بارودۆخکەوانەوە هێوری بکەنەوە لەلایەن هێز و لایەنە سیاسیەکانی کوردستاندا بەڕای تۆ ئەمەش دیسانەوە ئەو هێندەی تر هێزی یاسا پاشەکشە پێکە و بەرەو لاوازیە بات بڵێ مانەوە نەمانەوە کوردستاندا بەشکراوە بەسەر چوار وڵاتی داگیرکەرەوە ئەم وڵاتی داگیرکەرانە بە تایبەتی دوو وڵاتی ڕەئیسیان کە ئێران و تورکیان ئەمانە خۆت دەزانی دوو ئیمپراتۆرەتن هەر لە دێر زەمانە و لە شەڕی چاڵدێرانەوە سرع لەسەر سرع نفوذ لەسەر ناوچەکە دەکەن بە ئێستاشەوە و هەمیشە کوردستانیان بەکارهێناوە هەمیشە کوردستان چەند میرنشینێک بۆ دوو میرنشینی ڕەئیسی بۆ تا ماوەیەک لایەکیان دعمی میرنشینێکی کردووە لایەکەی تر دعمی میرنشینێکی کردووە تا ئەو کاتێک بۆیان لواوە ئەم میرنشینێ 20 ساڵ حکومڕانی کردووە 30 ساڵیش نمونەی باشی حکومڕانی کردووە بەڵام تاوەکو ئەو کاتەی لایانی ئێرانیان لایانی تورکیا پێویستی پێی بووە گەشەی کردووە و فعلەن لە خۆشیان لە خۆیان گۆڕاوەیان زانیوەم هەر ئێمە ئەم میرنشینانە بوون بە دەوڵەت بەڵام کاتێکی ئیشیان پێیان نەماوە کۆتا یان پێناوە ئەم دەردە کوردە لە شەڕی چاڵدێرانەوە هەیە ئێستاش پێم وایە بەردەوام ئێستاش ئەگەر ببینین ئەم دوو ناوچەی نفوذە دابش بوون بەسەر یەک دوو هەر دوو لەم دەوڵەتەیە بەکاریان دێننەوە 20 ساڵا کە بەرژەوەندی خۆیان هەروا زروفی نەودەوڵەتی وابووە خواستووە کە ئەم دوو من ناوچەیە هەبن و تۆ زێگەشە بکەن لە چاو عێراقەوە خۆیان لە خۆیان گۆڕاوە هەرێمی کوردستان وازانەوە بەشان و بای خۆیانە بەڵام دەبێ بزانین کە کاریگەری ئەم دەوڵەتانە هەبوو ئێستاش یەکەی بیانەوێ بەڕاستی دەتوانن لەناوی بەرن و من فعلەن ئێستا ترسی ئەوە مەیە وا سەرەتاکانی ئەوە دەستی پێکردو بە تایبەتی هەندێ دەنگی نامۆ هەندێ دەنگی خیانەتکار بەرز بوونەوە کە دا بە ئەلان سەلا داوای دووری دارایی و داوای گەڕانەوە بۆ پێش وەزعیکاکە تۆ ئەمە ئاسن حەقی وای ئەمانە محکەمە بکرێن لەسەرەوەی کە چ لەم لابێت چ لەو لابێ چ لە حزبی دەسەڵاتەکان بچ لە ئۆپۆزسیۆن جاران بێ داوای دووری دارایی بکەن ئەمە دیارە ئەم قسانە وەکووتم لە پاشەوە ئەو بکەرە ڕئیسیەکان دایانجوڵێنن و دیارە ئەم دەردە کوردەی کە لە شەڕی چاڵدێرانەوە هەیە جەم بەسم وی جەناب دەڵێ هێزە سیاسەکانی دەرەوە یاری بەناوخۆ دەکەن ئەگەر ناوخۆ خۆی سیاسەتمەداری نیشتیمانی بن هەموو هێزی دەرەکی بێنە سەرەوە یاریان پێ بکەن ناتواننی باشترین نمونە تۆ سەری کە نمونەی ڕۆژاوە یەپەگە لەبەرو هێزێکی نیشتیمانیە ئێران تورکیا سوریاوی ژۆکو ئێمە دابش بۆ بەسەر ئەم ناوچانەدا بەڵام لەبەرۆی هێزێکی نیشتیمانیە یاری پێناکرێت نێمە هەمومان لەبیرمانە کۆبانێ دوو گەڕەکی تیاما بوو تورکیا مەرجی فەرزکەوتی مەرجمان قبوڵ نیە لەبەرۆی ئیرادەی نیشتیمانیە ئێستاش بەڕاستی ئەگەر ئەمان ئیرادەی نیشتیمانیە نەبێ ئێران و تورکیا بەرنامەکەم کۆتاییە یعنی
رای تۆ چییە لەسەر ئەوەی ئەگەر ئەم هێزوو لایەنە سیاسیانە هەموان پێک بێن لەسەر ئەوەی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان بە شێوەیەکی یاسایی چارەسەر بکرێەوە سەرۆکی سەرۆکایەتی هەرێمیان سەرۆ کێرم لە پەرلەمانەوە هەڵبژێرێەوە بگەنە ڕێککەوتنێک ئەم دۆخە هێور نابێتەوە کە ئێستا جەنابێت زۆر ینی هەروەکو خەڵکی کوردستانی ژوایە گەرمی لەسەریوە ڕەخنایەوە هەمووان نیگەرانی لەو بارو دۆخی کە من سەرۆکی هەرێم برسی سەرۆکی هەرێم سەرسەریش بکرێت لە واقع ناگۆڕێ ئەسان من وەکو عەرزم کردی لە ڕووی قانوندا سەرۆکاتیرم لە واقعدا نییە سەرۆکی هەرێم لە سنووری پارتیدا دەسەڵاتی تەواوی هەیە گەر سەرۆکی هەرێمیش نەبێ بەڕستکاک مەسەوت لە سنووری پارتیا سەرۆکە بەڵام ئایا لە سنووری سلێمانی سەرۆکە منی واخوازم سەرۆکێکم هەبێ لە زاخۆ تا تا خانەقین بە قانون حکم کا بە قانون بەڵام چارەسەریش بکرێت تۆ قسە لەسەر میکانیزمەکانی قسە لەسەر جەوهری جەوهری هەیە بەڵێ هەرچەندە میکانیزمە یاساییەکەش چەند ئەگەرێک هەیە من ئەگەر مەجالە باسیان دەکەم بەڵام بەڕاستی بە کورتی من ماوەی بەرنامەکەم تەواو بوو بەڵام بەڕاستی ئەم پرۆسەیە چارەسەریش بکرێ لە ڕووی شکلیەوە لە ڕووی واقعدا هیچ لە واقعی خەڵک ناگۆڕێ چونکە لە واقعدا ئێمە سەرۆکایەتی هەرێم نییە بۆ مەفهومی کە سەرۆکایەتیەک بێ قانونی لە زاخۆ تا کفری دەسەڵاتیە بێ بش گۆڕێ لە سلێمانی خەڵکی منتەقەی سلێمانی هەست بۆ دەو تەغیرە ناکە ئەمە لەلایەک کەوابێ دووەم ئەم کێشانە واتە ئەم کێشانەی خەڵک کە ئێستا هەن کێشەی بابەتین کێشەی مۆزوعین دەرەنجامی چاوەڕوانکراوی ئەم جۆرە لە حکومڕانی دانەی کوردستانە بۆ ماوەی 22 ساڵ کە بریتیە لە گەندەڵی ناعەدالەتی نەبوونی یاسە ئەمانە زۆرپاسکە دکتۆر لەتی مستەفا ئەندامی خولی پێشوی پەرلەمانی عێراق و مامۆسای زانکۆ سپاس و ئامادەبوون لە ستۆدیۆی پەیام زۆر سپاس بە جنابی بەڵابی نەرانی بەڕێز و خۆشەویست بم شێوەیەتمە کۆتایی گفتوگۆی تایبەتی ئەم جارە تا گفتوگۆیەکی تر بەخوای گەورە و میهرەبانتان دەسپێرم خواتان لەگەڵ